ئێمە هەموو لێی ئەزانین، هەرچی بڵێی لێی ئەزانین، زۆر عینادین پێی نازانین، وا ئەزانین لێی ئەزانین، ئەفلاتون مارکس و نیچە، قسەی قۆڕ و پڕ و پووچ، زۆر بێ ئاگەین و نایزانین، دواکەوتەی قەومی نەزانین، نەشیزانین وا ئەزانین، جەلادیشین قارەمانین، بە جیهاد و زمانی جوێن، هاتووین جیهان پڕکەین لە خوێن، شاعیریشین جەلادیشین، مەشروب خۆری حەڵاڵیشین، حۆری و سەبایە و غیلمانمان لەسەر سەر و لە باوەشمان، جلی کوردی و دەمامکدار، میزی حوشتر ئەسپی باڵدار، بە میکیاجی پینە پەڕۆ، نوێژ و درۆ بکە و بڕۆ، پردی سیڕات نوکتەی خۆشی، میزی حوشتر بۆ نەخۆشی، تەمەن 1400 ساڵین، لەسەر پشت کەری باڵدارین، سەرمان بڕوا نوێژمان ناڕوا، بە گیڤاراژەکەین بڕوا، شەیتانین لە کن قوڕەیشی، ئەمرین بۆ دینی قوڕەیشی، جلمان کوردی و پێمان کڵاش، دواکەوتەی دیزداشەین بەلاش، گوێ بگرە لەم دوو زمانە، زۆر جیاوازن چاک بیزانە. باڵندەکە لەسەر دارە، البلبل فوق الشجرە، کەرکارە و حیمار حیمارە، خەزرەوەت پیاز و کەوارە، مێژوومان پشت هەزاران ساڵ، فڕۆشراوین ماوین بێ ماڵ، هەتا ئێستاش هەر بێ ماڵی، زۆر کاڵفامی نابی حاڵی. شەرەف و ئەخلاق و ناموس، عەرەبی یەعنی ژێرلووس، عەرەب یەعنی گوند سالاری، کورد ئاسات چووە ژێر باری، ئەها فڕی عەباسی فڕناس، من ذا الذی یشفع فی الناس، ئاخ تف لەو زمانە قۆڕە، تو خۆت من خۆم لێ مەگۆڕە. کێ وتی من موسڵمانم، زەردەشتی و ئاری و ساسانم، کێ وتی من موسڵمانم، زەردەشتی و ئاری و ساسانم، نەخێر من نە موسڵمان نیم، زەردەشتی و ئاری و ساسانم، نەخێر نەخێر موسڵمان نیم، زەردەشتی و ئاری و ساسانیم.